بۆ خەڵکی نا گوێم لێ بگرن لەمەو دوا هەموو شتێک بەدڵی ئێوە بێت لەگەڵ مندا هاوڕان ئێمە دەبێ بەدڵی خۆمان لە هەموو تۆڕەکان قسە بکەین بەڵێ چونکە مان دوو بووین لە هەڵگرتنی دوو تەلەفۆن باشتریش ئەگەر ئینتەرنێتی لەگەڵدا بێت ئێ دەبا نرخەکان باش بن لە باڵانس دەترسێم باش گوێم لێ بگرن بۆ خەڵکی نا وەرن هەرچییەکتان ئەوێ لای ئێمە لە پاکێجەکانی بەدڵی خۆمان دەسەکەوێت تەنها بە بەشداریکردنێک هەرچەندێکتان بوێت قسە بکەن لە هەرکوێ بن ئینتەرنێتتانە بێت بە هیچ شێوەیەک لە باڵانس مەترسن بە دڵنیاییەوە چی توری تەلەفۆن واگرن پاکێجەکانم هەفتانە و مانگانن تەلەفۆن بۆ هەموو تۆڕەکان دەکەم و بەردەوام لە خەتم پاکێجەکانم بەدڵی خۆم هەڵدەبژێرم پەیوەندی بکە بە ئێستا 221-50